قال فأخبرني عن الإحسان، فەرمی دە پێم بڵێ ئیحسان چییە؟ ئیحسان لە حەسەنەوە هاتووە. حەسەن یعنی چی؟ یعنی چاک. ئیحسان یعنی چی؟ یعنی ئەو پەڕی چاکە، چونکە چاک هەیە و چاکتر هەیە. الذين يستمعون القول فيتبعون احسنه، گوێ لە هەموو قسە باشەکانەکەن، نە گوێ لە قسەی خراپ بگرێ و وەڵا وەڵا باش هەڵەبژێرم. ئەوە زەلام هەبووە مان کاکە، ئەو کابرا موشریکە، کوفرت بووەکە، گوێی لێ مەگرە، ئەی من باشەکەی هەڵەبژێرم، خوا وای وتووە. نەزان خوای پەروەردگار فەرمێ باشترینەکەی هەڵەبژێرێ، کەواتە ئەبێ هەموو قسەکانی باش بێ، ئەو باشترینەکە هەڵبژێرێ، یعنی هەموو قسەکانی شەرعی بێ، ئەوەی کە پلە باڵاکانی شەرعە ئەوان هەڵبژێرێ. ئیحسانیش بریتیە لەوەی دەست بگری بە پلە باڵاکانی شەرعەوە. باشە، دەست بگری بە پلە باڵاکانی شەرعەوە، بەرزترین مەرتەبە بگری لە هەموو کارێکا. ئەتەوێ ذیکرێ بکەی، لە بەرزترین ئاستا و ذیکرە بکەی، کە ئەڵێی سبحان اللە بەدەم لەو پەڕی جوانیە بیڵێی، هەموو مەعناکانی لە دڵتا کۆ بێتەوە، خالیصا نیەتە بۆ اللە بێ جل جلاله، و ئەو پاک و بێخەوشیەی اللە هەست پێ بکەی لە چواردەوری خۆت و لەو شتانەی کە پێی بەخشیوی و لە چواردەورتا ئەیبینی. ئەمە ئیتر لەو پەڕی مەرتەبەیەکی بەرزا لە ئیحسان هەتۆ وتوتە سبحان اللە، یا ئەڵێی استغفر اللە، یا ئەڵێ الحمدللە. لە ذیکرێکەوە بڕۆ بۆ نوێژێک و بۆ عیبادەتێکی تر کە ئەیکەی، هەمووی ئەوە ئیتر لەو پەڕی باڵاییە بیکەی، ئەو تۆ ئیحسانت تیا کردووە. فەرمی ئیحسان چییە؟ ان تعبد اللە کانک تراه، چۆن اللە پەرستی؟ وەکو ئەوەی کە اللە بینی. یعنی چۆن وەکو ئەوەی کە اللە بینی؟ یعنی تۆ موراقەبەی پەرستنەکانێ بکەی کە بۆ اللە یەکەی، موراقەبەی اللە بکەی تیایە. باشە، هەر عیبادەتێکەی ئاگاداری اللە بی تیایە، ئەمەندە بە پڕی بیکەی، بێ کەم و کوڕی بیکەی. باشە، خۆ ئەگەر ناتوانی وابی، فإن لم تكن تراه فإنه يراك، وا بیکە کە اللە ئەتبینێ، وا بیکە کە اللە مراقەبەی تۆکە. ئەگەر تۆ ناتوانی مراقەبەی اللە بکەی لە کردارەکانتا، لە عیبادەتەکانتا، تۆ عیبادەتەکان وا ئەنجام بدە کە اللە مراقەبەی تۆکە. ئەویان بە هەموو کەسە درێ. ئەڵێن قسەی یەکێ لە تابعیەکانە، ئەوزان مطرفە، فەرمی اللە جل جلاله دوو چاوی ظاهر و دوو چاوی باطنی بە هەموو عەبدێک داوە، یعنی دوو چاوی ڕووکەش لەگەڵ دوو چاوی ناوەکی اللە جل جلاله بە هەموو عەبدێکی داوە. ئەڵێ ئەگەر ئەو عەبدە بتوانێت چاوەکانی ناوەوەی ئیش پێ بکە، کە مەبەستی پێی بەسیڕەتیەتی، چاوی دڵیەتی، ئەوە ئەتوانێ بگاتە ئەو پەڕی ئیحسان. يعبد الله كأنه يراه، وا الله جل جلاله بپەرستێ کە الله بینێ جل جلاله. بەس بەچی؟ بەم چاو نە، بۆی ناوەوە. ئەفەرمێ بەڵام ئەگەر نەتوانێ بەو شێوە بێ، خۆ ئەتوانێ وا بیپەرستێ بەو چاوەی دنیایی کە الله جل جلاله هەڵسوڕێنەری کاروباری هەموو شتێکە و بینەر و بیسەری هەموو شتێک. مراقەبە مەکە، ئاگای لێمە، با من وریای خۆم بم. جا بۆیە بەڕاستی کاتێک کە نوێژێک ئەکەیت و وا ئەیکەی کە گفتوگۆ لەگەڵ ئەڵڵایە ئەکەی، ئەمە چییە؟ كأنك تراه، كأنك تتحدث معه، تناجيه، قسەی لەگەڵا ئەکەی، مناجاتی ئەکەی. ئەگەر ناشتوانی وا بیکەی، وا بیکە کە تۆ داخوازییەکانت پێشکەشی ئەڵڵا ئەکەی، ذیکر و حەمد و ثەناءەکەت پێشکەشی ئەڵڵا ئەکەی. ئەوەیان هەر ئەتوانی وایە؟ جا بۆیە لەوە بڕۆ بۆ هەموو کردارێکی کە دەتوانی تۆ بیگەیەنی تا ئەو ئاستەی کە ئەڵڵا بینی جل جلاله لە کردارەکەتا. ئەگەر ناتوانی ئەڵڵا ببینی لە کردارەکەتا، ئەڵڵا تۆ ئەبینێ لە کردارەکەتا. ئەو دوو مەرحەلەیە، مەرتەبەی با بڵێین یەکەم مەرتەبەیەکی بەرزترە لەوەی دووەم.